چەند قەل بوو لەوەی؟ 65. 65. لەوەی 65. کاکی من ئەوجا بزانە مشتەری دەبی ڕووت لەگەری خۆش بی. ئەوڕۆ نان کەتیتە ناو دەوی شێری، کورە وەڵا کەتیتە ناو زگی شێری. ئەوجا دەبی ڕووت خۆش بی و باتەکەیتەکی جوان وای لێ بکەی کابرا جارەکی دی بێتەوە. باشە کاکی من درۆش لە بۆ مشتەری مەکە، ئەو بابەتەی مە چییە؟ هەر ئەوەیە و تەواو کوڕی خۆم. باشە؟ تەواو تەواو. وەڵا هیچ مشتەری قوتار ناکەم. ماڵی خەڵکیش مەشکێنەوە وەڵا ئیمە باشترە و ئیمە نازانم چییە و برێ کاکە ئەو بابەتەکەمانە و وەسەلام. باشە برای خۆم کوڕی من ئەدی ڕووشت خۆش بی لەگەرەو عەمەلانە ئاگاشت لێیان بیت. نا نا ئاگام لێیانە باش ئاگام لێیانە. خۆت بە مۆبایلی مەشغوڵ مەکە کوڕم ئەتوو لەسەر کاسبی و نانەکی پەیا بکەی نەک خەریکی مۆبایلی باشە وەلەوە من دەتبینم الحمدللە هیچ مۆبایلت لەدەست نییە باشە کوڕی خۆم لەوەش بگرە باشە ئاگات لێ بێ حساباتەکان بە جوانی بکەن باشە. وەستا حەومان داگرت. داتانگرت کاکە. ئەرەوە هیچ نما. ئەدی ئەوی ناو کیای؟ ئەویش ئەو ئەویشی مەیە؟ ئەدی کاکە ئەویشی مەیە چاوی. نەگۆتیا. ئەدی خۆ نەڕۆیی. نا لەوێ لەوێ. دەی برام دەی چاوی من. هەلتان ساغ بی یاڕەبی. دەبڕۆ کاکە لۆ ناڕۆی دەبڕۆ. کورە کاکە دە یەکی دوو بینن خاتری خوای خاتری ئەو خوای دوو دوو بینن کاکی من دە دوو دوو بینن. کورە تۆ سەتۆوە وەرە لە سبەینەوە مردین پشتمان شکا. کورە بە چ تریقەی پشت شکا ئەی سەختە چی ئەرێ وەڵا دوو دوو بینەوە چی من. وە لەگە چێتە سەختە چی کورە. کورە لەگە دوو سەختە چی. کورە بەخۆ سەختە چی بە بیردێ دوورە نوڕانە نوێ نوێژێ چوێ مزگەفتێ 22 ڕکعات نوێژ کردیا دوو سەعات پێ چووە. ئەدی جەنابت وەکی دەچێ بازار لە بۆ یەک لەفەی دوو سەعات پێ دەچینایەوە. وەڵا خەخە منیش چاوم لە تو کردیە. باشە کاکە چاوەکەم باشە با ئەو بارەی خلاص کەم بیکە خاتری ئەو خواستە ساحێمار بێ ئەمە چی پێ بلێم. ئەتو بەس پێم بلێ لۆ دەرێ ترسیەی ها ئەتو لۆ دەرێ پان دەکەیەوە. کورە قەزیە پانکردنەوە نیە ئێستا کابرا بێت و نارێن گۆشتان کرێ لە سمەینێکەوە. کابرا گەرا لەگەر ئەوە چیە کورە؟ وەڵا وەستا هیچ ئەوە لە سبەینەوە ڕانەوەستاینە. ئێوە یەک سەعاتە ئەنگۆ خۆتان کەشف کردیە. هەموو گوێم لێ بوو لێرە. هەی ساختە چیانە؟ هەی ملتان بشکێ. ئەتوو لە بۆ نوێژی دەچی سەعات و نیوەک دوو سەعاتت پێ دەچی. بزانە بزانە لە بۆ لەفە خواردنەکی دەچی یەک سەعاتت پێ دەچی. کورە خۆ من مەیمونی بەخێو دەکەم. پارەتان دەدەمێ. حاجی من بەشەرین مەیمون نینە ئەمە ئیشی لۆ دەکەین و پارە خۆمان وەردەگرین خێرمان پێ ناکەی. کوزەڵ قورت. عیبە عیبە جومان پێمەدا بۆ ئیش دەکەینەوە. کڕبە. ڕاوەڕا کاکە لە سبەینەوە کەس ئیسراحەتی نەکرێ بە قوربان دەبم. وەکی قسەی دەکەم ئەنگۆ کردە من. ئێمە ئیشی خۆمان بە تەواوی کردی حاجی. کورەکە یەک و بەڕقتان نەگرتیە خۆ فەردە فەردەخێتان لە بۆ من هەڵنەگرتیە. بڕۆ دەی یەڵا بڕۆ ڕامەوەسە بڕۆ. باش کاکە هەر چاوەکەم خۆت توڕە مەکە لە خۆت. بڕۆ دەی بڕۆ. پالمەدە خۆمان دەڕۆین پالمەدە حاجی. ئێمە چەند ماندوو ئیهانەمان دەکاتن. بەخێر بێی کاک. ئەوە سەعاتە کە ڕاوەستاینە خۆیان کەشف دەکەن دیارە تۆ ئاگات لێیان نییە ئەوانە خۆیان دەدزنەوە. ئاگام لێیە لێ بەس ئەوانە بەخۆیان هەر وانە لە بەینی خۆیان لەوانەیە برسی بن ماندینەوە ئیدی هەر وا دەبی چاک دەبن چاک دەبن دەبا کوڕە خۆ من پارەیان بە بەلاش نادەمێ ڕێبەری ئیشی ئەرێ بەڕاست بە فکرم هاتەوە پارەی 20 کومبارەکەی دونێت وەرگرت؟ کومباری چ؟ ئەوەی ئەحمەدی ئەوەی گۆتی دەدەمە کاکت ئێوارێ دەیدەمێ. نا وەرم نەگرتیە. دەی ئێستا تەلەفۆنیشی لۆ دەکەم ئەویش دەینێ. یاخوا بە نامەوێ چاریان ببینمەوە لاکەون. تەلەفۆنە یا اللە ها مەلیحی خوشکمە ها خوشکەکەم کوی بەقوربان باشی هەموو لایەک باشن مناڵان چۆنن یاخوا باش بن وەڵا زانا باشە سیروان باشە وەڵا کیژەش باشە قوربانت دەبم وەڵا ئەویش باشە با بیزانم ئەرە وەڵا گەلەک باشە لەخوای بەزەبیان لە دوکانە دەنگ و باستان ئێ دەوەس کچێ هەی کورد ئەوە کەی دەی خێری تیا ئیشاڵڵا قوربانت دەبم چاوت ماچەکەم ئێ ئەرێ خەسوت کوا ئێ ئێ بە قوربان دەم وەڵا گەلێکیشتان غەریبی دەکەم بەخوای خوشکم. وەڵا خوشکم دایکت کۆرە بێ ئەوە دوێنێ ئێوارە برنج و فاسۆلیان کردبوو بێوە ناخۆش. ئەو کوڕە تووشی یەک سک چوون بوو کچێ لە مناڵیەوە وایە ڕیخۆڵەکانی هیچی تا دکتۆر نەمایە نەیبی عەیبیشە و قسەیەکە بەخوا دایم فێرەی دێ. ئەرێ لۆ حەیامات. ئەوە کورە باسی سیروان هەرمەکە وتوێوە ئیتیاباتی هەیە نازانم لە مناڵیەوە وایە. داجانە. وەرە دە ڕاست ڕێ منە. وەڵا بڵێم چی دایکم. ئەرێ بەخوای دایک کچێ سیروان لەو خراپتری. سیروان عەکسە کچێ جا عەیب نەبێ ئەو ورگەی ئەستورە بێ. ئارە وەڵا کتێبە کتێبە قوربانت دەبم چای منداڵا ماچ کە بە. ئای جوانی من. ئەی ڕۆ ئەو دەنگە زۆر غەریبە لام. ئەی ڕۆ. ئەزم تەلەفۆن قەپاتان. مەلیحە. دە زوو بە. کچێ لە من وایە مەلیحە حەلیمە ئەتۆی؟ ئەی کۆرە بم. کچێ خۆ من یەک سەعاتە قسەکەم لە من وایە حەلیمەی. یەک سەعاتە چەند مایە. مەمنونم مەمنونم بە قوربان دەم دەی خوا لەگەڵ بێ سەر چاو سەر چاو سەر چاو. ئەرێ دە وازم تەلەفۆنی بینە توش. ئەیە بۆ نەتانیشت قسە بکەم. ئیترێک ئێستا بام دێتەوە. دا دەدرێک تەشقەکان جوانە. ناوەکانیشم لە تێک چوو بوو. ئەرێ خێرە وا خۆتان گۆڕیوە؟ ئەو خۆمان لە بەرامبەر خۆمان گۆڕی ئەوە دەکەین بەرنامەی من جیاوازم. بەردەلاکە خۆت بەشداری ناکەی نا. نەخێر خۆت بەشداری ناکەی. وەرە دەمرێ. لە کوێ؟ ئەرێ لە ماڵێ. گیان ئێستا با بدێتە حەیا و ناموسمان. نا نا. نا تۆ ناگرە دەستە دەرێ. ئەرێ وڵا دەستنە دەرێ. نا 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 بە قوربان نەچنە دەرێ بە خوا با بە حەیامان نەبا بەس پێم بڵێن چ دەکەن. نا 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 تۆ هەتا ئەو دێتەوە من خۆ بەرنامەی خۆمان تەواو دەکەین وەنێ دایە دەست بە قەبزم. بە قوربان دەم تووشی شەڕم مەکە تاقەتی شەڕم نییە سیری وای گیان. دەدا نایەتەوە بابم دەی. تاکیدن؟ دەی داجان. دە باشە دەی دڵتان ناشکێنم. دێ دێ دەستەکەم ئەمەش خۆمە خۆمە حەز دەکاتە تەواو دەبی. باش ئێستا ئێستا دێم. شەعبان. بەڵێ کاکە. ئاگات لێیە ئەو ئەو عەمەلانە چەند ساختە چینە خۆیان لە ئیشەکەی دەدزنەوە لۆ ئاگات لێیان نیە؟ کورە کاکە وەڵا ئاگام لێیە ئەمن سبەینێ لەگەر گەردی بەیانی هاتیمە ئیشێکا ئەوە دیتم ئەوانە کاکە ئەو هەموو کومبار و ڕاکێشەکانیان لە کیا و لۆری هینا خوارێ بەستەزمانانە یەعنی الحق یەعنی هەموویان بە مەزبووتی ڕاکێشا بەس ئەوە دەزانی ساڵح و سەباح لۆ وا دەکەن کاکە کە نیوەڕۆ دادێ کاتی نوێژی ساڵح دەڕوا لە ڕکی سەباحی سەعاتەکی ڕێکی پێ دەچی لە بۆ چار ڕکاتی. ئەوی دی سەباح دەچی لە بۆ نانخواردنێ دەچی دوو فەلافلی دەخوا دوو سەعاتی پێ دەچی لە ڕکی ساڵحی تێدەگەی تۆڵەی خۆی لێ دەکاتەوە. ئەوجا وە لە ڕکی یەک وا دەکەم بەس لەگەر ئەوەشدا یەعنی الحمدللە ئیشی دوکانێ هەموو ڕاڕایی دەکەن هیچ نوقستانیەکمان نیە ئیشی دوکانێ تەواو جێ بەجێ دەکەن ئەوە تەواو لۆ شتێ ڕێک و پێکە. ئەخرە من قەبوڵ ناکەم دەبێ ئەتوو چاوی خۆت بکەیە چار چاو ئەوە ئەوها نابی بمینێ ئێ نەیەری جارشکە خۆیان لە ئیشێ بدزنەوە ئەمن عەمەلەم ڕاگرتیە 24 سەعاتیش بکا پارەیان دەدەمێ پارە. کاکە گیان ڕوخسەتم دەدەی دوو قسەی بکەم؟ فەرموو. تەواوە قسەکەت تەواوە برایەکەم ئەمن ئاگام لێیانە ئاگام لێیە ئیشەکان بە مەزبوتی دەکەن و هیچیشیان کەم نیە الحمدللە. نابی هە بە توڕەیی هە بە توڕەیی و بە ڕەقی ئەوانە خۆ عەبدی مە نینە هەندەک بە نەرمی لەگەریان بە وەڵاهی بە نەرمی ئێستا من بە نەرمی لەگەریان دەکەم چار لۆری با هەر چاریان دەینا خوارێ بەس ئەگە هە بە ڕەقی بە ڕەقی بەجی دێری دەڕوا. شەعبان ئەتوو برای من نەبوای یەکەکی کە بایە ئەو قسانەی بەرامبەرم بکردابایە تێم هەڵدەدایە دەرێ و دەرم دەکرد. تێگەیشتی؟ ئەوڕۆ جیلی ئەوڕۆ نییە هەر چەندی نەرمی لەگەر بکەی ئیستیغلالت دەکەن وەکی حەلوای دەتخۆن. ئەمن ڕەوشت و ئەخلاقییەتی باب و باپیرم هەڵگرتیە، کوو ئەمنیان بەخێو کردیە ئەو تەسەروفەتەی دەکەم. نەرمی لە کنە من نییە تێگەیشتی؟ کاکە گیان ئەتوو ڕاستە ئەمن برا گچکەی توومە ئەتوو برا گەورەی منی و لە یەک داک و بابینە ئەمن مەمنونتم کە ئەمنت گەیاندە ئەو ڕۆژەی بەس لەگەر ئەوەشدا یەعنی لێم قبوڵ کە کە هەندە قسەی لە ڕووی برا گەورەی خۆم دەکەم ئەما لەگەر ئەو عەمەلانە دەبی نەرم و نیان بین تێدەگەی نابی هەندە لەگەریان توند بین خۆ کۆیلەی بن دەستی مە نینە کاکە ئەوان ئیشمان لۆ دەکەن ئەمەش پارەیان دەدەینێ وەنیە ئیشەکە ئەوڕۆ ئەوهایە. ئەدی لەگەریان نەرم بە دەرێی سماق فرۆشی ڕەحمەتی خوات لێ بێ ئەو قسە ڕەقانەیان لەگەر دەکەی لەسەریان هاوار دەکەی هەریەکی پێنج شەش منداریان هەیە ئەوانە. ئەرێ ئەوڕۆ چەندی مانگە؟ ئەوڕۆکە 29 یە. ئا 29 ی مانگە. خۆ پارەت نەداینێ. بەرێ وەڵا گۆتم بە. ئەی هاوار ئەی هاوار. ئێ کورە هەی ڕەحمەتی خوات لێ بی ئاخر ئەوانە فەقیرانە بزانە کرێچینە قەردیان لەسەرە قەردارن. پارەی مۆلیدەیە کورە قستیان لەسەرە. گۆتم با کەیفیان پێ بی یەکە و پێنج معاشەکەشم دانێ و یەکە و پێنج هەزاریشم گۆتەمەوە هەدیە لۆ خۆتان. چێ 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 چێ؟ یەکی 5000. لۆ بابە چم دانایە؟ خێرە خێر گۆتم با ئەو خێرەمان پێ ببڕێتن. نامەوێ ئەو خێرە. کوڕە چەند دانیان لێمدا ئەمن چ حەقم هەیە خۆ یەتیمی بەخێو ناکەم. مەیتەمم دانەنایە ئەو پارەیەی دایتێ پێنجەکان هەموو لە مەعاشی خۆت دەبی بڕیەوە ئەمن حەقم نییە. یانی تۆ خێرت ناوێ؟ نا با لۆ خۆت بی. کاکە من دەمەوێ موشکلە. ئێ دێڵە با لۆ خۆت بی. با لە من بڕوا. یا اللە یا اللە. ئەوە حساباتەکەشم تەواو کرد. ئێ. لە خوای بەزیاد بی ئەو مانگەیە تو 3 ملیۆنت لە بۆ ماوە. تڕحێ 3 ملیۆن کوڕە پار و پێرار 10 ملیۆن و 8 ملیۆنم لۆ دەماوە 3 ملیۆن کەیفت هاتی ئەفەندی 3 ملیۆنت مایە 3 ملیۆن پارەیە. ئێ کوڕە ڕەحمەتی خوات لێ بی لە بۆ مانگەکی 3 ملیۆن چ عەیبی هەیە قەناعەتت ئەبی خۆ بەوەی نیە پارەکە کەم بی یان زۆر بی خێر لەوەیدایە کە بەرەکەت چەندی بەرەکەت تێدایە ئەو پارەیە. دە بەسە دەی دە بەسە درێژەی مەدە یەڵە با بڕۆین. دا دەست پێکەم؟ ئێ کوڕم ناکرێت تۆزێ قیت بیتەوە. ئێ دا لەوە قیت تر؟ ئێ کوڕم چی وەستای وەڵا خوای خێرت بێ. ئەخ قیت بووم دا وەڵا وەزم زۆر دار دەردەچێت لە لای. دەزانم دەزانم خەتەری. ئا خەتەرە. ئێ دە گۆرانیەکم بۆ بڵێ دەی بزانم چی ئەڵێ. دا ئەوە گۆرانی ئەو عەرەبێکی بادینیم حازر کرد بڵێ. بڵێ. عەرەبی بادینی؟ قلبي من مريا حياتي طارية. قربان. دلبري وينك حبيبي بذاتو حياتي. دەستەکە. خوش بو؟ زۆر. بەدای. ئای زۆر. عەرەبی سۆرانەکەشمان بۆ بڵێ. عەرەبی سۆرانی؟ آه. فرشت عەرەبی سۆرانی بلێ ما لۆتم دەگۆ لە هۆڵێ. آه. دەبڵێ، دەبڵێ. یەک، دوو، سێ. دای بەس بە عەرەبی چ دەنێ پرچی؟ شعر. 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 دانیشە، دانیشە، با شعرت دابێنم. دانیشە، دانیشە، با شعرت دابێنم. لە پرچمی، لە شعرمی گڕاوەکەم. شعر زۆر. پرچاو، پرچاو. دا خۆش بۆ؟ سەد لەسەر سەد. وەڵام دەستمم ڕافقی. نە، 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 دانیشە، خۆ دەستم ڕافقی، لەبەرەوە دەنگم ناخۆشە، دەستم ڕافقی، وانیە؟ زۆر باش. با من تەواو خۆتان پێدا. ئەمەش قەبزە وەڵا زانە. دا ئێستا تەواو دەنگم خۆشە؟ بەش بە حاڵی خۆم 100%. ئەی بتخۆندا، هەدە تۆ. صفر. ئێ، لۆ، لۆ، صفر. لۆ. ئێ، دەوای، ئێ، تا ئەمەش دەمەلس، دەمزانم کە صفر ئەی تۆ دەدەمێ. فریشتە؟ یەک بە دوو. ئەتو یەکم دەدەیە؟ فریشتە لۆ ناکرێت دوو. سێ بۆ دوو. ئێ، تەواو. ئێ، دەمەلس، دەمزانم لێ دەستم. ماشەڵڵا جوانە. بەخوای جوانە. ئەو کوڕ لۆ وەستای لە ڕێک بۆستە ڕێک. ئاخدا ئەوەیە حاڵم شەر شەر. ئەوەشیان وایە. شاری لەسەرە. ئەی کۆرە من کوڕمە تۆ ژەرێک خۆتی؟ ئەم دەدزم درەنگە بە بەرنامەکە بە درەنگە زانە کاکە بڕۆ درەنگە. ئێ کوڕەکەم خۆ ئێرە موافق نی ئێرە بەرنامەیە. ئەی تا، تا، تا. داواز بێ. ئێ، دە بڕۆ. ئەمن گۆرانی و دانسان لۆ دەکەم. دە. ئێ. یۆ مالۆڤا. ئافەرم. تەوساو دەنگی ناخۆشەی. ساختێ، کورە. دەی، دەی کوڕم، دەی. ئێ. ئێ. You my excuse me. You my excuse me. لێگەڕێ. جوان بوو؟ هەر زۆر جوان. چۆی جوانە دا؟ هەمووی جوانە. ئێ، دانسەکەی کە چییە؟ لە پێ بلە خەریکە شەرم دەکەم، دا. نا، نا، خەمت نەبێ، دەی. ئێ. چی خێرە؟ ئیزیز، ئەوە ئێستا ئەوەکەی تکە دەکەم، دانسەکەی لەگەڵ دەی. مایکل جاکسۆنی. دە با ببینی. گۆرانی مایکل جاکسۆن. ئۆ. ئێ. Treat me, treat me, أنا ما kiss me, feel me, feel me, أنا داکت کۆرە بێ. چ نییە کوڕم، چ نییە، چ نییە، چ نییە. ئێ، تەواو؟ دا، ئەو حرەکەت جوانە. ئەی داکت کۆرە بێ. کوڕەکەم، ئەوە نەچوویتە مڕافق، وەڵڵا حرەکەی مەسینە دەڵگرتۆ تۆ. قەوما باقی کوڕە. دوای دێمەوە دەنگم پێ بدە. لۆ؟ ئەخر ئیشمە ئیش. صفر، صفر. دەسەر پێش سڕێ دووە. ناڕۆم، گۆرانی ناڵم، لە کۆڵم نۆ، لە کندێکم دەبم. دەمتان گوراش خۆش حازر کردێ درم باش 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 دەبڕۆ. فریشتە با ببێتەوە. ئەوە چییە ئەو زەرەخۆرە خەسیسانە بەکردیان؟ ها؟ ئەوە لە باتی خیندرت ئەوە چییە لەبەرت کردیە کورە؟ ئەتوو کات بینێنە پێ يا صبري سميحة سميحة وەرە بزانم هاتم چییە چ چ چییە چییە ئەوە چییە ئەوە؟ چی بووە؟ ئەوە چییە؟ ئێ چی کردووە؟ ئەو زەرەخوەرەخە ئەوە چییە ئەو جلەی لەبەرە؟ ئێ دە لە لەنگە کردی حەزی لە بوو لەبەری کردووە. باشەوە لە باتی خیندنیتی؟ دە چ بکەین ئاخر؟ ئەوە هەموو تەربیەتی تووە تەربیەتی تووە لایە منداڵانەوە دەرچووە دیتت برادەی لە پێشم ڕاوەسە لە سبەینێ هەتا هێوارێ هیلاک دەبم بزانە پارەی لە بۆ کێ پەیا دەکەم لە بۆ ئەو مەیمونانە ئەی عەمرت نەمینێرێ وەڵا کوڕم. بەرنامەی میگ میگ ببینە ببینە خەم لەبیر کە بە یەکجاری بە یەکجاری بەرنامەی میگ میگ ببینە وەرە ببینە خەم لەبیر کە بە یەکجاری بە یەکجاری کە بەرنامەی میگ میگ ببینە خۆشی و خەندە و پێکەنینە بەرنامەی میگ میگ ببینە خۆشی و خەندە و پێکەنینە. دەبێ چ باس بێت؟ باسی کێشەی کۆمەڵگایە گریان و خەندەی تێدایە باسی کێشەی کۆمەڵگایە گریان و خەندەی تێدایە پەند و ئامۆژگاری لایە باسی دەکەین لە گشتایە پەند و ئامۆژگاری لایە باسی دەکەین لە گشتایە.